هەروەها خوای تەعالا لە سورەتی مومتەحەنە لە ئایەتی 80 خوای تەعالا باسی ئەوە ئەکا کەوا موسڵمان دەرحەق بە خەڵکانی غەیرە دین عادل و دادپەروەر بێ، خوای تەعالا ئەفەرمێ، لا ینهاکم اللە عن الذین لم یقاتلوکم فی الدین ولم یخرجوکم من دیارکم ان تبروهم وتقسطوا الیهم ان اللە یحب المقسطین، خوای تەعالا قەت قەدەغەی لە ئێوە نەکردووە کەوا بەرامبەر بە کەسانێک غەیرە دین کە تەعدایان لێتان نەکردیە، لێتانیان نەکوشتیە، دەربەدەرتانیان نەکردە، لە ماڵی خۆتان دەرتانیان نەکردیە، ئێوە چاکەیان بەرامبەر بکەن، خوا قەت قەدەغەی ئەوە ناکا، بە پێچەوانەوە خوای تەعالا پێی خۆشە ئینسان دادوەر بێ هەتا لەگەڵ کافریشا، بەڕاستی خوای گەورە دادوەران و موقسیطینی خۆش ئەوێ. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.